ئەنجومی پارێزگەی سلێمانی بە فەرمی گرێبەستی کامێراکانی تیژڕەوی ڕاگرت. بارزانی لایەنە سیاسیەکانی هەرێم بۆ بڕیاردان لەبارەی هەڵبژاردن کۆ دەکاتەوە. دۆخی عێراق کەوتە سەر ئاگر. لایەنگرانی سەدا چوونە سەر دەسەڵاتی دادوەری و کازمی بەپەلە گەڕایەوە عێراق و چوارچێوەی هەماهەنگیش پەیامی توندیان هەیە. هۆمایۆن کوڕی هونەرمەندی گەورەی ئێرانی شەجەریان بە خۆشەویستی خەڵکی سلێمانییەوە دووگۆرانی کوردی بڵاو کردەوە. سڵاوتان لێبێت، هاوەدارام و لە دیبلۆماتیکەوە درێژێم هاوڵانتان پێشکەش دەکەم. ئەنجومەنی پارێزگەی سلێمانی بڕیاریدا بە ڕاگرتنی گرێبەستی کامێراکانی تیژڕەوی لە سلێمانی. ئەمڕۆ ئەنجومەنی پارێزگەی سلێمانی کۆبوویەوە و تەوەری کۆبوونەوە کە تایبەت بوو بە پرسی گرێبەستی کامێراکانی تۆمارکردنی تیژڕەوی. لە کۆبوونەوە کەدا کە نوێنەری هاتوچۆی سلێمانیش ئامادە بوون، ئەنجومەنەکە بە دەنگی 28 ئەندامی بڕیاریدا بە ڕەتکردنەوە و ڕاگرتنی گرێبەستی کامێراکانی تۆمارکردنی تیژڕەوی ئۆتۆمبیل لە سلێمانی و هەڵەبجە و راپەڕین و گەرمیان. بڕیارەکەی ئەنجومەن دوای ئەوە هات کە لە چەند ڕۆژی ڕابردوودا کۆمپانیاکە چەند کامێرایەکی بۆ تاقیکردنەوە لەسەر شەقامەکان دانا. ئەوەش کاردانەوەی توندی ڕایگشتی لێکەوتەوە و تەنانەت یەکێک لە کامێرەکان فیشەک باران کرا. بەپێی گرێبەستێک لە نێوان کۆمپانیاکە و حکومەتی هەرێم، کۆمپانیاکە 225 کامێرا دادەنێت لە ناو شاری سلێمانی و ڕێگاکانی سلێمانی بۆ هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕین و کامێراکانیش تۆماری تیژڕەوی دەکەن لە نێوان خاڵێک بۆ خاڵێکی تر. بە وتەی پەرلەمانتارێکی کوردستان، تەنها دوێنێ یەکێک لەو کامێرانی بۆ تاقیکردنەوە دانرابوو 700 سەرپێچی تۆمار کردووە کە لایەنی کەم سزای هەر یەک لەو سەرپێچیانە 7000 دینارە. مەسعود بارزانی کەسی یەکەمی لایەنە سیاسیەکان کۆ دەکاتەوە. ئەوەش بۆ ڕێکەوتن لەسەر بەڕێوچوونی هەڵبژاردن لە کوردستان. زانا مەلا خالید سەرۆکی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پارلەمان بە میدیای حیزبەکەی ڕاگەیاندووە لە پار ساڵەوە ژمارەی کۆبوونەوە بە سەرپەرشتی سەرۆکی هەرێمی کوردستان و ئامادەبوونی جێنێر بلاسخارد نێردەری تایبەتی سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان لە عێراق ئەنجام دراون. لایەنە سیاسیەکان بۆ چوونی خۆیان لەو بارەیەوە دەربڕیوە. ئاماژی بۆش کردووە دوای سەر دانی بلاسخارد بۆ لای بارزانی، هەروەها بۆ دۆزینەوەی دەرچێک لەبارەی یاسای نوێی هەڵبژاردن لە هەرێمی کوردستان بە دەستپێشخەری سەرۆک بارزانی لایەنە سیاسیەکان کۆ دەبنەوە. بڕیاری بارزانی بۆ کۆکردنەوەی لایەنە سیاسیەکان لە کاتێکدایە. نێچیروان بارزانی وەک سەرۆکی هەرێم دوو جار لایەنەکانی کۆ کردۆتەوە و بڕیارە لە سەرەتای ئەم مانگەدا دوایین کۆبوونەوە بکەن و بڕیار بدەن. دۆخی عێراق کەوتە سەر ئاگر. سەدریەکان چوونە سەر ئەنجومەنی دادوەری. ئەنجومەنەکە کارەکانی ڕاگرت. کازمی بەپەلە گەڕایەوە عێراق و چوارچێوەی هەماهەنگیش پەیامێکی توند دەدەن بە سەدر. سەر لە بەیانی ئەمڕۆ خۆپیشاندەرانی سەدر چوونە سەر باڵەخانەی ئەنجومەنی دادوەری عێراق و دەرگای باڵەخانەکەیان داخست. لە کاردانەوەی ئەوەدا ئەنجومەنەکە دوای کۆبوونەوەی لەگەڵ دادگای فیدراڵی بڕیاریاندا بە ڕاگرتنی کارەکانیان و هۆشداریش دەدەن کە ئەوەی ڕوودەدات حکومەت و ئەو لایەنە سیاسیە بەرپرسیارە کە چۆتە سەر ئەنجومەنی باڵای دادوەری. هەر لە کاردانەوەی چوونی خۆپیشاندەران بۆ سەر ئەنجومەنی باڵای دادوەری، مستەفا کازمی بەپەلە بڕیاریدا بگەڕێتەوە بۆ عێراق و بەشداری لە کۆبوونەوەی پێنج قۆڵی نەکات. هاوکات چوارچێوەی هەماهەنگی پەیامێکی توندیان ئاراستەی سەدر کرد و دەڵێن هیچ پەیام و هەنگاوێک لە سەدر قبوڵ ناکەن تا ئەو کاتەی سەدر لایەنگرانی خۆی لەسەر دامەزراوەکانی حکومەت دوور دەخاتەوە و دەگەڕێتەوە بۆ زمانی گفتوگۆ و دانوستان. هەمایان شەجریان بۆ یەکەم جار دووگۆرانی کوردی دەڵێتەوە دەژڵێت بە خۆشەویستی خەڵکی شاری سلێمانییەوە بڕیاری داوە ئەو دووگۆرانیە کوردیە تۆمار بکات. هەمایان کوڕی هونەرمەندی گەورەی ئێران شەجریان هەر دووگۆرانی کوردی مینە و شیرینە سەوزەی بڵاو کردەوە. هەمایان لەبارەی هۆکاری وتنەوەی ئەو دووگۆرانیە کوردیە دەڵێت ساڵی 2008 لەگەڵ باوکی سەردانی شاری سلێمانی کردووە. لەوێ هێندە ڕێزیان لێگرتوون پێشوازیەکی ئەوەندە گەرمیان لێکردوون کە هەرگیز بیری نەچێت و هەر بەخۆشی خەڵکی سلێمانییەوە بڕیاری داوە و دووگۆرانیە کوردیە تۆمار بکات و بڵاو بکاتەوە. هەمایان بە ڕێگەی باوکی دادەڕواتەوە. پێشتری شەجەریان هونەرمەندی گەورەی ئێرانی گۆرانی کوردی وتۆتەوە، جگەلەوەش لەگەڵ چەند هونەرمەندێکی کورد گۆرانی وتووە. بڵاوبوونەوەی گۆرانی کوردیەکانی هەمایان پێشوازیەکی گەورەی لێکراو بەجارێک لە سۆسیاڵ میدیادا و بەتایبەت لە باشوور و ڕۆژهەڵاتی کوردستان دەنگدانەوەی زۆری بەدوای خۆی داهێنا. درێژی هەواڵەکانم پێشکەش کردن هەر چاد بن. مناڵەکانتان بێن نەکەیت زۆر. لێرە لە بەشی مناڵان بە چەندین یاری جۆرە و جۆر دڵخۆشیان بکەن. دڵنیا بن ئاسوودەیتان پێویستە بە ئاسوودەیی مناڵەکانتانەوە.
کیت زون و زورشتی تر لفامیلی مرد.